کابرایەک لە خۆی دەدا هات و هاوار و شین و شەپۆڕەکی دانایتەوە. بۆ؟ وەڵاهی دەرێ برایەکەم مردیە. وەی تخوا خوا عەفوی کە. ئاه ئەوجا با بیبینین با زیاتر باس نەکەین. کاتی خۆی لەبیرتە ئەم باسی مەشهەدم دەکرد خەڵک دەیانگوت دیسان تێکی داوە. ئێ؟ ئەوجا با باس نەکەین کاکە چ دەتەوێ باس بکەی؟ نە وەڵا نە نە ها؟ باسی مەکە. ئاه. منیش دانیشم ئێستا بیجامەیە لە پێکەم و قاپێک گوڵۆبەڕۆژە لەبەر دەمی خۆما دانێم و چایەکی شیرین لەگەڵیا سێ مەشە دەرەکەم. یەڵا ئامادەی؟ یەڵا. ئەکشن! بەخوا کەس برای منی نەبوو خوا عەفوو کا شەماڵی برام هەر وێرانی کردم وێران ئۆی ئۆی تەواو تەحەمولم نەما ڕاکە دەمانچەکەم بۆ بێن با خۆم بکوژم ڕاکە دەمانچەی چە دوو ساڵە فیشەکی تیانێ چی لە خۆتایە قەینا کلکەکەیم بەسەرمە هەر سوکناییم نییە وای گیان چی بکەم دانیشە پیاکە دانیشە چی بکەم چی دانیشم چی دانیشم وەزعم ئە ئەوە شەماڵ هات ئەها باڵی گرتووە شەماڵ وەرە دە های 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 وەڵڵا تێک چووی وەرە چۆن ئەو تێک بۆ وا ناتم چۆن دەکەی تێک ناتم چۆن خاسە پیاکە لە دوێنێ شەو ناشتە بنووم کورە چی بنوم بۆچی من خەوم لێ کەوتووە لە دوای شەماڵ ئەزانم چییە یاخوا هەڵکەی بای شەماڵێ وەیلێ وەیلێ ئەرێ پیاگە وە شایەتی یا ئەگری زۆری هیلاکم بۆ وێرانم ئاخ شەماڵ بۆ لە من ڕۆشتی کورە عەیبە عەیب وەڵا جیرانەکان سەیرمان ئەکەن. با سەیرکەن با سەیرکەن با سەیرکەن سەیرکەن بزان کەوا شەماڵی برام مردووە. سەیرنەوە برای مردووە یا حەفلەیانە. بەخوا بێ خێرێکی بۆ بکەم ئەم سەر و سەری دیار نەبێ دە کیلۆ ڕەحەتەڵقومی شروی بۆ بکڕم لەگەڵ 40 وەڵا 50 براکەت ناوساجیە. وەڵا براکەت باش بوو هەقیە. هە تەواو خۆم تەحەمولم نەما مەکە. کورە دەی وا مەکە پیاکە عەیبە عەیبە. دەرگایە دانیشە پیاکە. ڕاکە دەرگایە مێوانمانە باشە ئەتوو با ئارام بێ بە با ئارام بە. میوان بێ ڕاکە ڕاکە با میوان بێ. ڕاکە با بێ کێیە هەی هاوار خوایە هاتی میقداد میقداد هاتی میقداد وەرە میقداد وەرە شەماڵی برام ڕۆی شەماڵ ڕۆی شەماڵ ڕۆی سەڵاواتی لێ شەماڵ دە کاک ڕۆی ئەحمەد شەماڵ ڕۆی سەڵاواتی لێ دە بۆ خاتری خوا ناتوانم تەحەمول ناکەم کاکە برای تۆ بوو برای ئێمەش بوو بە برای قوربان بەڕێزم دانیشە ئیتر ئەوە فەرموو قسمەتی خوایە و قەدەری خوایە و هەموومان هەر ئەمرین لە و من ڕۆی لە من ڕۆی لە هەموو خەجاڵەتم کاک ئەحمەد گیان گیان قوربانی چاوە بم ئەبێ تۆزێ سەبر و تەحەمولت ناتوانم هەبێ ناتوانم دەی سەڵاواتی ناتوانم لێ دە کاکە ناتوانم دە سەڵاواتی لێ دە فەرموو ئیتر فەرموو ئەوە قەدەر و فەرموو قسمەتی فەرموو خوایە برا فەرموو ئیتر ئەوە ڕێ هەموومانە چی قەدەر و قسمەتی خوایە و لە من ڕۆی لە هەموو من ڕۆی سەرەتایە کۆتایەکی هەیە و لە من ڕۆی کاکە میقداد لە من ڕۆی لە هەموومان ڕۆی برای هەموومان بوو برای تۆ بوو برای ئێمە بوو کاکە گیان ئیتر ئەوە پەرێشانم قەدەری خوایە و قسمەتی خوایە و پەرێشانم ئەم هەموو پەرێشانم من دەناڵێ ئەزانی چۆنە گوێ بگرە کاکە سەڵاواتی لێ دە ناوی خوای لێ بێنە. یەخوا خوا عەفو کا شەماڵی برام. خوا عەفوی کا ئیشەڵا و جێی بەهەشتە و خۆتان ئامین. خۆش بن و تەمەنی درێژی بۆ خۆتان بەجێشت بێ ئێوە هەموومان خۆش پێمان بن ناخۆش بوو. ئێوە خۆش بن ئێوە خۆش بن هەموومان ئێوە پێمان خۆش ناخۆش بن. بوو چی بکەین چار نیە ئیتر ئەوە ڕێی هەموومانە برا ئیشەڵا خۆتان خۆش بن و خوای گەورە تەمەن درێژی بەێوە بدا. چی بکەین زۆر هیلاکم بەدەستیەوە. هەموو کاکە هیلاکی. میقداد یەعنی بڕوا ناکەم لە ماڵەکەیان نەماوە. بەداخەوە بەڕاستی بەداخەوە جێی دیارە جێی ئەسەفە. نازانم چی بوو بۆم بوو بۆم بوو پیاوێکی بوو بەڕێز بوو. بوو بوو چی بوو بۆم بوو چی بوو بۆم بوو بۆم بوو. کاک ئەحمەد گیان تەحەمول بێ بێ تەحەمول کەی برام ئیتر ئەو بەشی خوایە بێ شکرانە بژێر بی. تەحەمول ناکەم کەم کەم. ئەوە چی ئەڵێی لە ئەشکەوتایە دەنگ ئەیتەوە ماڵە بەختم. زۆر هیلاکم میقداد زۆر هیلاکم. کاکە گیان ئەزانی ئەزانی ڕەحمەتی چ پیاوێکی باش بوو ئەزانی چ خانەدان بوو چ دەستی خێری هەبوو بۆ ئەو خەڵکە. هەموو دنیا وەسفیەکە هەموو دنیا باسیەکە من بۆ بمێنم ئەوە ڕاستیە شتێکم مەرە خۆم کوژم بەرم بەرم تحملی بێ برام تحملی بێ کاکە ناتوانم تو بۆستە تو بزانە من بۆچی هاتووم ئەبزانە من چی ئیشێکم هەبوو برام ڕاستە من هاتوومەتە سەر ناخۆشی و مەرگی کابرایە. یاخوا بەخێر بێی شەماڵ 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 وەرە وەرە شەماڵ وەرە. برای بەڕێزم خوا عافوی کا ئیشەڵا جێی بەهەشتە خوا تەمەن درێژ بە ئێوە بدا ئەمن ئیشێکی زەرورم هەبوو کە هاتمە خزمەتتان هەم ویستم سەرەخۆشیەکتان لێ بکەم یاخوا بەخێر بێی هەم ئەمانەتێکی لەلام بوو ویستم بۆتان بگەڕێنمەوە ئەمانەت؟ ئەو پیاوەی براتان ئەو ڕەحمەتیە گوێ بگرە کاکە دەستی خێر و چاکە و پیاوەتی زۆر زۆر بوو. من ئامانەتێکی لەلامە چونکە خوا هەیە و قیامەت هەیە. آمنت باللە. خۆ من ئەمتوانی دەستی بەسەرا بگرم بەس ئەوە لە لە ئەخلاقاتی ئەمە ناوەشێتەوە. پارەی ئەو یابویتێ؟ پیاوە ئامانەتێکی لای منە من ویستم بەڵێ. بیگەڕێنمەوە بۆ جەنابت ئەها ملیۆنێ ئەها. دیناری لەلای من بوو ملیۆنێ؟ ملیۆنێ دیناری لەلای کورە من پارەی بوو. یاوە بە هەموو عالەم ئەرێ ئەمە ئەویش چییە ئەم پیاوە ئەویش ئەرێ ئەمە پارەکەیە چییە بۆ ڕۆی ئەمە بۆ ئەمانەتەکەیەتی ڕۆی وەکو خۆی گەڕانمەوە. بەڵێ. گەردنیشم ئازا کەن و ئیشەڵا جێی بەهەشتە بێ و ئازا بێ. زۆر زۆر مەمنون و ماڵتان هەمووی ئاوا بۆ کەم بەخێر بۆیەم بە لوقمە قازی. ئیتر ئەوەیان خۆت ئەزانی چی بە لێ ئەکەی چی قوربانم. لێ ناکەی. یاخوا بەخێر بێ دەی عەزێتی کاکە کێشا. دووبارە ئیشەڵا خۆتان خۆش بن جێی بەقوربانم جەنەتە ئێوە خۆش ئیشەڵا. بن ڕەفیقەکانی خۆش بێ. دەی کاکە من لە خزمەت یاخوا مەرەخەسە بەخێر بم و بێی. جێی بەهەشتە ئیشەڵا و خۆتان خۆش تازە بن کاکە دووبارە شەماڵ ڕۆشت و نایەتەوە. بەدەسەڵاتمان نییە ئیتر. نایەتەوە و نایەتەوە و نایەتەوە. کاک ئەحمەد لەسەر خۆت دەمشکانم بەقوربانی چاوت. داوای لێبوردن دەکەم. لەسەر خۆ برام. لە دڵم تۆزێ تەحەمولی دەرناچێ. بێ تۆزێ تەحەمولی برام. دەرناچێ. خوای گەورە جێ یاخوا جێ بەخێر پڕکاتەوە بێیت. ئیشەڵا یاخوا جێ جەنەتە یاخوا بێ. بەخێر بێیت. خوا حافیز. عەزێتێک کێشا. ماڵئاوا. خوا حافیز بێ. خوا لەگەڵ. خوا حافیز بێ. خوا حافیز بێ. ئەرێ پیاگە ئەوە تۆ شەرم ناکەی؟ حەیا ناکەی؟ دە چی بکەم بۆ کەس ژنەکەم؟ برای نەمردووە بەس تۆ نەبی؟ خە تەحەمول ناکەم ئەو مێشکەم خەریکە ئەتەقێ. باشە کەمێ لەسەر خۆت ئارام بە ئاخر ئەوە چییە؟ ناتوانم تۆ ناتوانم. پیاوی پیاو. دەرگایە دەرگایە. باشە کەمێ لەسەر خۆت بە. ڕاکە دەرگایە ئەمنە پەپوولە بوو یەکێک یەت یەکێک ئەڕوا یەکێک یەت یەکێک ئەڕوا یەکێک یەت یەکێک ئەڕوا. عەلەیکە سەلام یاخوا بەخێر بێی. سلام نوری علیکم هاتی کاک ئەحمەد. نوری نوری شەماڵ ڕۆی شەماڵ ڕۆی شەماڵ ڕۆی کاک ئەحمەد یاخوا جان خوا بەخێر لێ بێی خۆش بێ. دانیشە فەرموو خوا عەفوی کە. دانیشە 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 زۆرمان پێ ناخۆش بوو شەماڵ بەڕاستی ڕۆی هەواڵەمان دا زۆرمان پێ ناخۆش بوو. ئێوە خۆش بن. ئێوە سەلامەت بن بە خۆتان خۆش نازانم بن. چی بوو بۆم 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 بوو نازانم کاکە گیان ئەمە ڕێگای هەموومانە بەقوربانت ئاخ شەماڵ ئاخ. شەماڵ ئاخ شەماڵ شەموڵە تەرەرەن تەن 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 تەرەرە. کورە داتای عەمری خۆتت نەم خۆت و گریانت نەمێنێ ئەرێ وەڵا ئاخر پیاوی وەکو تۆ وا لە سوڵح و سوڵحکاری دانیشتوە تو شەرەفت ئەمە گریانە یان حەفلەیە. ئاخر دەوە چ لەسەر وەزنی سەبوحە بوو ناتوانم بیرم ناچێتەوە نوری. ئێستا ئاخ نوری. کاکە گیان ئا. بەقوربان گیان. نوری نەمردووە. ئەزانم. شەماڵ ئەمری خوای ئەزانم کردووە. شەماڵ شەماڵ باشە دەی باشە لەسەر کاک خۆت ئەحمەد بە. گیان تۆزە سەبر و ئارامت هەبێ تەحەمولت هەبێ ناشکوری مەکە ئەمە هەموو ڕێگای ئێمەشە ئێمەش بەو ڕێگایە ئەڕۆین بەڕاستی پیاوێکی باش بوو باش. بەڕاستی ڕێک و پێک بوو هەر باش. بەخوا لە هەموومان ڕۆشتووە دڵنیا بە. ڕۆی ڕۆی شەماڵ ڕۆی شەماڵ ئەرێ وەڵا ئەوە شەماڵە ئەها باڵی پێوەیە شەماڵ. بەخوا تێکچووم. کاکە نوری بەخوا وەڵا تێکچووم. تێکچووی. تێگەچی بەیانی ئەوە ئاوا پێڵم. ئاوا بڕۆ زیاتر تێگەچی ئەی چی کاکە بکەم ئەی چی بکەم دوعای ئەی چی خێری بۆ بکەم بکە. ئەی چی بکەم ئەی چی بکەم چی بکەم چی بکەم. ئەرێ کاکە وەڵای تۆ هەموو شتێکت بیر منیش بردەوە بەم هەموو گۆرانی و دۆ ڕێمی فاسۆ لاسی و نازانم چی کاکە خۆ ئەمانەم هەموو بە MP3 لەلایە تۆ زانی من بۆچی هاتووم؟ نەوەڵا چوزانم یاخوا بەخێر بی بۆ سەرخۆشی شەماڵ. باشە بۆ ئەو هاتووم بەڵام بۆ ئیشێکی تریش هاتووم. ئادەی. کاک شەماڵ خوا عەفوی کە هیچی لای ئێوە باس نەکردووە وەسێت نامەیەک شتێک. ناوەڵا ها ژنەکە نا بۆ چی بووە؟ هیچی باس نەکردووە؟ ناوەڵا. وەڵاهی ئەوی ڕاستی بێ بە حوکمی ئەوەی دوکانەکانمان لێک نزیک بوو معامەلەیەک معامەلەیەکمان هەبوو لە بەینا من پانزە ملیۆنم تەقریبەن پانزە ملیۆنم کەوتۆتەوە لای کاک شەماڵ. یەعنی لەوانەشە وەسێتنامەیەک شتێکی نووسیبێت لە دوای خۆی شتێکی بەجێهێشتبێ. تخوا یەک دەقە با لێکتر بگەین عەین جەنابت پانزە ملیۆنت داوە بە شەماڵی برام؟ ئا بەڵێ لە معامەلەیا شەریک بووین بەس پانزە ملیۆنم کەوتەوە لای. بۆچی نەگەڕاویتەتەوە؟ نەخێر نەیداومەتەوە. توخوا بەشەرە توخوا ئاخر شەماڵ تۆ بەشەریت توخوا تۆ ئینسانیت ئاخر ناڵێ کابرا قەرزم ماوەتێ قەرزم وەرگرتووە نابێ پارەکەی بەمەوە ئێستا بۆم دەرکەوتووە ئەشەمبیلا برایەکی بێ عەقڵم هەبووە. خێرەوە سەیری یەکتری ئەکەن. وەڵاهی ئێمە سەرمان سوڕماوە تۆ ئینسانێکی یەعنی چۆن چۆن وەسف بکەم نازانم تۆ تۆزێ لەمەو پێش خۆ دەکوشت و لە خۆ دەدا و ئەگریای و بەس ئەزانی من تۆم تاقی کردەوە تاقیم کردیتەوە چۆن؟ بەڵام بەڕاستی ئینسانێکی نازانم چۆن وەسف بکەم عەمرت نەمێنێ دابوەشەی باشترە تێگەشتی چونکە شەماڵی برات ئینسانێکی بەڕاستی بەڕاستی بەڕێز بوو لە ناومان ئینسانێکی زۆر زۆر ڕێک و پێک بوو خۆزگە تۆ برای ئەو نەبای بەس حەزەکەم یەک شتت پێ بڵێم ئێمە پارەمان لای ئەو نییە بە عەکسەوە ئەو پارەی لای ئێمەیە بە جدی؟ ئێمە قەرزاری ئەوین تێگەشتی بەس من نەمزانی تۆ ئەو ئەو نەوعە ئینسانەی کاک شەماڵی برات یاڕەبی خوا عەفوی کە 500 هەزاری لای من بوو بەس خۆزگە تۆ برای ئەو نەبای عەمرت نەمێنێ ئەرەوەڵا. یاخوا بەخێر بێیت. بەخێر بێی کاکە گیان. یاخوا بەخێر بێی ڕەوانەی کە. یاخوا شەماڵ ئەمڕۆ لە هەموو ڕۆژێ خۆشتر بێ. ئەی ڕووت ڕەش بێ باشە ئاخر بۆ تۆ نەوە مەسڵەحەچیت ها بیرم ناکرد ئەوها پیاوێ بیت تۆ لە بەیانی خۆت دەکوژی ها چی بووە وایستا پارەت بینی تۆ نەشە ماڵی برات خۆشت خۆش ناوێت زۆر مەسڵەحەچیت مەسڵەحەچی. وەرە دەبڕە مەسڵەحەچی با بزانم دڕاوی تیا نییە. ئەوە دانەیەکە بەس قەی ناکەوێت. ئەمە هەمووی بۆ کەم بەخێر ئەم جاریان بۆیەم بەچی بەچی بە زلوبیا یاخوا ئەمڕۆ لە هەموو ڕۆژێ خۆشتر بێ شەماڵی برام.